بۆ نمونە ئەگەر تۆمەتبارێک لە ژێر فشار و ئەشکەنجە دان بە تاوانێکدا بنێ بەڵێ. کاتێک دێتە بەردەم دادوەر باس بکاتن کە بڵێتن بۆ نمونە لە ژێر ئەشکەنجەدان دانی بە تاوانەکەی داناوە بەڵێ. دادوەر لەو کاتەدا چ کارێک خۆی ئەنجام بزانە دەدا؟ خۆی هەر کەسێک ئەگەر لە ژێر فشار دانی بە تاوانێک نا و بەڵگەی تر نەبوو پشت ڕاستی ئەو ئەو بکە مەسەن شاید نییە دلیل نییە ئەوە نییە هیچ نییە تەنیا مجرد اعترافەکەی خۆ کە هاتە بەردەم دادوەری گوتی ئەمن وام نەکردیە و بە فشار بوو یان بە لێدان بووە زۆر جارە بووم کاتی لە دادوەری لێکۆڵنەوە بووم تۆمەتبارێک دەهات لەوانەیە سزایەکەی لە سێدارەدانیش نەبا سزایەکی اعتیادی بوو کە دەمانزانی وایە باسی دەکرد ئەوە ئاسار لەسەر جەستەم مایە یەکسەر لە بۆ پزیشکی دادیمان دەنارد پزیشکی دادی ئەگەر راپۆرتێکی نووسی بە بیگوت بە ئەوە ڕاستە ئاساری لێدان هەیە کێشە لەسەر کەسەکانی لێکۆڵەرەوەکان دەکراوە قەزیەی مستەقلیان لەسەر دەکراوە بەڵێ زۆر باشە با ئەو پرسیارە بکەم زۆر جار دەبینین بۆ نمونە ژن و پیاوێک کێشە لە بینیاندا هەیە بەڵام هیچ کامیان دەستپێشخەری ناکەن بۆ ئەوەی داوای جیابوونەوە بکەن. پرسیارەکەم لێرەدا ئەوەیە بۆ نموونە ئەگەر هاتوو ئافرەتەکە داوای جیابوونەوەی کرد و ستەمی لێکراوە حەق و مافەکانی هەموو پارێزراو دەبی بەڵێ پارێزراو دەبی ئەمە مەفهومێکی زۆر غەڵەت حەقی ناخورێ لەبەر ئەوەی کە ئەو داوای جیابوونەوەی کردیە بەڵێ خۆی ئەگەر سەیر کەین لە دادگاکان مەوزوعی داواکردنی تەڵاق و داوانەکردنی تەڵاق شتێکی زۆر هەڵە هەیە لە ناو کۆمەڵگامە دەڵێ ئەگەر ژنەکە داوای تەفریق بکاتن ئەوە مافەکەی دەفەوتێتن وانە کە لە بۆ دادگای سەلماند ئەو لەگەڵی خراپ بۆ پیاوەکە یاخود خیانەتی لێکردیان هەر شتێک مافی خوراوە ئەگەر توانی لە بۆ دادگای بسەلمێنیتن مافەکانی هەم پارێزراو دەبیت. واتە گرنگ نیە کە ئەو داوای جیابوونەی ژن یان پیاو فەرقی نیە بەڵێ. هەردووکیان وە هەروەها پیاویش زۆر جار هەیە ژنەکەی زۆر خراپە خیانەتی لێ کردیە دەڵێ وەڵا بچم داوای تەلاق بکەم حەقەکانی ئەمە مەفهومێکی زۆر غەڵەت ناو کۆمەڵگای مە هەیە تەمەشاکە هەر ئافرەتێک مارەییەکەی هەرچەند بیتن کە لە عقدەکەی نووسرایە لە عقدەکەی کە نووسرایە لە گرێبەستی هاوسەرگیری یەکەم ڕۆژی کە گوازراوە لە بۆی هەیە سەرجێی لەگە پیاوەکەی نەکاتن بڵێ وەرە مارەی یەکەم بدێ یعنی ئەو هەژدە مسقال و نۆزدە مسقالی کە دادەنێ یان دوسەد مسقالێ لە بۆ هەیە لە یەکەم شەوی و ژنەکە داوا بکات نەک چاوەڕێ بکە مشکلیان هەبیتن و بڵێ تەلاق بدرێم هەینێ ئەو مارەیە نا ئەو مافە چی خۆیتی مافە چ خۆیتی لە بۆی هەیە ئەو کاتی داوا بکە لەبەر هەندێ ئێمە زۆر بە هەڵە تێگەیشتوین بە هەڵە تێگەیشتوون و تێدەگا ئیلا ئەگەر ژنەکەی تەڵاق دا ئەو کاتی خەتای ژنەکەی بێ نابی ئەو مارەیە بدات نەخێر حتا ئەگەر واتە ئەو مارەیە لە هەر کاتێکدا بێ مافی ئافرەتەکەیە مادام ئەو سەرجێی لەگەڵ پیاوەکەی کرد و کچێنی خۆی دا پیاوەکەی بەڵێ. بێگومان دەزانین دادوەری ئەرکێکی زۆر گەورە و پیرۆزی لەسەر شانە. ئایا بەڕێزتان قەت بووە لە ژێر فشار جا هەر جۆرێک بێ دەستت لە کەیسێک هەڵگرتبێ لە کاتێکدا حەقی کەسێک خورابێ؟ خۆی بزانە هەر کاتێک دادوەر هەستی بە چۆن دەڵێ حەرەج لە عەرەبی پێ دەڵێن حەرەج هەستی پێکرد کە ناتوانی بڕیارێکی ڕێک بداتن ئەویش لەبەر هۆکارەکان گەلێک زۆرن. بێگومان. خزمێکی نزیکی خۆم هەتا دەرەجە چار کێشەیەکی هەبی کە بێتە بەردەمی من ئەوە جەبریە یعنی بە دەبی پێویستە لەسەرم دادگا نازانی ئەو خزمی منە بەڵام کە زانیم ئەمن خزمی منە نابی ئەو کەیسەی ببینم یاخود دراوسەیەکمان برادێکمیان کەسێکە یاخود کەسێکە دەبینی من خۆم کێشەم لەگەڵی هەیە کە دێتە بەردەمی من گوناحم دەگاتێ من محکەمەی بکەم لەبەر هەندێ ئەوانە هەموو فشارن بێگومان هەموو فشارن ئەو فشارانە یاسا بەخۆی لە یاسای قانون مرافعاتی مەدەنی مادەی 68 زانم باز دەکاتن دەڵێ دادوەر ئەگەر هەستی بە حەرەج کرد یەکسەر و هەروها شتێکی تریش هەیە کەسانەکە خەڵکەکان نازانن تۆ هەستت پێکرد کێشەیەک لە لای دادوەرێکە لە دادگا بینیت تەڕەفەکەی تر. کە ئەتوش کێشە لەگەڵی هەیە و لە ژۆرێ لەگەڵ دادوەری دانیشتێ و قاوەی لە بۆمان کردێ و قسەی دەکاتن و ئەوە ئەتوو هەستت پێکرد دادوەرەکە خۆشەویستیەک یان مجامەلەیەک لە نێوان وی و کەسەکەی تر هەیە یەکسەر فکر دەکەی و دەڵێ چۆنەوە مافی من دەداتەوە ئەگەر وابیتن لە بۆت هەیە داوای ڕەدی قاضی بکەن ڕەدی قاضی ئەوەیە کە داوا لە دادگای سەروتر کە دادگای تەمیزە داوا دەکەی بەس ئەسبابەکان دەنووسی دەڵێ لەبەرەوەی من دیتم فلان دادوەر لەگە فلانیان پێکەوە دیتم لە کە من کێشەکم هەیە لەگەڵی. کێشەم لەگەڵی هەیە دیتم ئەو دادوەرەوە دەعوەتی ویە لە فڵان ڕێستورانتی یان لە فڵان مەزرەعەی لەبەر هەندێ داوا دەکەم ئەو کێشەیە من لە لای نەمینێ دادگای تەمیز لە دادوەرەکەی دەپرسی ئایا ئەو قسە ڕاستە یان نا ئەویش کە وەڵام دەداتەوە دادوەر درۆ ناکات نابی درۆ بکە بە هیچ شێوەیەک کە گوتی ئەرە وەڵا ڕاستە لە فڵان مناسبەی بەیەکەوە بووین یەکسەر دادگای تەمیز بڕیار دەدا ئەو کەیسە لە کنوی نەمینێ لە بۆ دادوەرێشتر بچی. دەکرێ ئەو پرسیارە بکەم بۆ نمونە دوو تۆمەتبار بێنە بەردەم بەڕێزتان ژن و پیاو بن و هەمان تاوانیان ئەنجام دابێت یاسا لە ڕووی یاسایی فەرق لە بەینی هیچ جیاوازیەکیان نیە هەمان سزایان بەسەردا دەسەپێندرێ بەڵام تو تەمەشاکە لە دادگا سەیر دەکا دوو کەس ژن و پیاوێک حکومی لە سێدارە دانیان بۆ دەربچی ئەگەر ژنەکە مەسەلەن حامیلە بیتن دادگا مۆڵەتی دەداتێ هەتا حەملەکەی دادەنێ یعنی بەڵێ کە ئەوەش بوو یعنی ڕەفەت و ڕەحمەتە چی تێدا هەیە بە نیسبەتەوی بەڵێ ئەوەیە مەوزوعەکە ئەویش لەبەر خۆی نییە لە بە خودی ژنەکەی لە بە ئەو کۆرپەی لەبەر ئەو لەناو کۆرپەیە کە بەڵێ لە زگی بەڵێ دایک. بەڵێ بەڵێ ئەو گوناحی چی هیچ وەڵا گوناحی نییە و هەروەها لە دادگا ئەتوو ئەگەر سەیر بکەی هەموو مادەکانی سزایی لە یاسای سزادان حەدی ئەعلا و ئەدنای لە بۆ عقوبەکان دانایە یعنی سزایەکان دەڵێ لە 15 ساڵ کەمتر نەبی و لە سێدارەدان زیاتر نەبیت مەسەلەن لەو نێوانەی ئەتوو ئەو زروفانە بزانی ئەوە ژنە ئەوهایە مەسەلەن هەر واتە زروفێک هەیە کە بەڵێ بەڵێ دادگا دەستی کراوەیە لەو ماوەیە بەڵێ. زۆر باشە با ئەو پرسیارە لە بەڕێزتان بکەم ئایا ئێوە هیچ کات تاوانی ئەلیکترۆنیتان بەرامبەر کراوە؟ بەڵێ بەڵێ زۆر جار بەخۆم شخصی بەڵێ بەڵێ چۆن ئەگەر لە بۆمان باس بکەیت ئەگەر بکرێت بۆ نمونە من ئەو کاتی کە سەرۆکی دادگا بوویمە چەند نامەی هەڕەشەم لە بۆ هات بە ماسنجەر و شتی وا مەسەلەن یاخود محاولە کرا ئەکاونتم ئەوە بکرێتن ینی هاک بکرێتن محاولەم کرد لە ڕێگای کەسە نزیکەکانی خۆم هاکەرەکەم دیتەوە مەسەلەن گیراش ئەو کەسە پاشتر لێشی خۆش بوو پاش ئەوەی ماوەیەک گیرا زروفی شخصیویم زانی و دوای زانیم پەشیمان بوویتەوە تەمبێ بووە مەبەست لە سزا چاکبوونە بێگومان چاک بوونە لەبەر هەندێک کە کەسێک چاک بوو ئەتوو زانی چاک دەبیتن ئەوە ئەولاترە کە لێی خۆش بێ.